The nose. Do we wrinkle our nose upward? We do that bunny nose. At about 3 months of age, babies are already doing this when they don't like something they're being offered. And then there's the lips, which convey so much information. Maybe as often as the eyes, I'm asked about smiles. We have the social smile, ئێمە زەردەخەنەمان هەیە. The interested smile, a curious smile. یان زەردەخەنەیەک کە We have little secretive smiles that we might give to someone that we're interested in. There is so much to our mouths. It's so expressive. But starting at a very young age, we're already focusing on these things. You may not notice, for instance, the pupils, whether they're wide or narrowed. But subconsciously, your brain is assessing this information. There's just so much there. So we never stop communicating with our faces. It is something that is always telegraphing our emotions. ئەها بەڕێزان، ئەڵێ ئێمە هەرگیز ناوەستین لە ناردنی پەیام شێوەی دەموچاومان. واتە تۆ بەردەوام خەڵک ئەڵێی کە تۆ چۆن بیرەکەیتەوە، بە خەڵک ئەڵێی هەستت چۆنە، بە خەڵک ئەڵێی مەبەستت چییە، بە خەڵک ئەڵێی وەزعت چۆنە. تۆ خۆت بە قسە نایڵێی، ناتێ بڵێی، بەڵام موچاو دوا ئەچی. هەر لە دوورە کارمەندێکە بینی، یەکسەر ئەزانی ئەم کارمەندە تحملی ئەوە ناکە بڕی پرسیارێکی لێ بکەی. ئەچی کارمەندێکە بینی، هەر لە دوورە زانی اجتماعیە، هەر بە دەموچاوی ئەزانی مەشغوڵە، ئەزانی مەشغوڵ نییە، ئەزانی ڕقی لە ئیشەکەیەتی، حەزی لە ئیشەکەیەتی. یعنی بە تایبەتی تۆ وەکو کڕیارێک زۆر جارەمە خوێنیتەوە. ئەچی بۆ دوکانێک، ئەڵێ ئەه دیسان شاگردەی ئیزعاجەکەی لێیە. ئەچی بۆ شوێنێک، ئەڵێی مەسەرەن بەخوا باشە فلان کەسی لێ باشم پرسیارێکی لێ بکەم. ئەها بۆ نمونە دوکانێک دوسێک شاگردیەیە، کاتێ فلانیان لەوێ تۆ ئەوێری بڕۆی بڵێ وەڵا ئەو شتە ئابزانە بە کەمترە لێیان نابێ. ئەها کەواتە ئەم شاگردە سەرکەوتووترە، تۆ ئەتوانی ئەوەندە بکریتەوە لەگەڵی لەگەڵکی بۆ، چکە ئەو فرسەتی بۆ دروستە بێتوانێت قەناعەتی پێ بکات کە تۆ شتەکە بکریت. بەڵام شاگردێک هەر لە دوورەوە حەز ناگەی، زۆر جار یەکسەر یەیتە دەرەوە، خواخواتە نەڵێ فەرموو پێ. And our sentiments and ئەمانە هەمووی بە ڕوخساری کەسەکای خوێنیتەوە. sometimes even our desires. One of the things that was startling to me when studying faces was what I had been picking up for decades. When I look back on The Lone Ranger, watching the movies of Zorro, or even Batman and Robin, one of the things you notice is all these good guys were wearing masks that covered the eyes. ئەڵێ یەکێ لەو شتانەی کە زوو بیرم لێ کردوێتە لە ماوەی 10 ساڵەوانە، مەسەلەن پاڵەوانەکانی فیلمەکان بۆچی چاویان شاراوەیە، دەوروبەری چاویان شاراوەتەوە؟ But the bad guys always covered their بەڵام بۆچی ئینسانە خراپەکان چاویان هەڵەبەسن؟ ها بەڕێزان، چاکەکە دەوروبەری چاوی داخراوە، بەس کابرایەکی دز تەتە دەمولوتی داپۆشیوە. mouths. So the bank robbers would wear a bandana and then just pull it over their faces. Undoubtedly, we are being affected by the fact that we cannot see the full face. I mean, we first had reporting of this right after World War I, where we saw the horrors of that war and soldiers who had their faces somehow ameliorated. They had to wear these masks. And even with masks, they still were not being received well جیهانی یەکەم ها زۆر کەس کە بریندارە بێتر ماسک و شت بەکارێنێ، شوێنی نەموچای ناش. into society. And so there has always been something unsettling about not being able to see the full face. And I think it has to do with the fact that we get so much information from there. مەسەلەکە چییە؟ چونکە ئێمە زانیاریکی زۆر لە ڕوخسارەکانەوە وەرەگرین. But even with masks, we can still communicate with each other. We can still understand what people are trying to say. And you can pick up above the line of the mask. Look at this clip. Notice that even though they're wearing a mask, We can still see the emotions behind that تەماشای mask. ئەوەکەن We can هێشتا لەگەڵ still ماسکەکەشا تۆ هەر ئەزانی هەستی چۆن. decode that face. ئێمە ئەتوانین Now, obviously, you're not going to see lip دەموچاوی compression, داخراوە، but کەچی with some هەستەکە people, you really see it both in the forehead and in the glabella region of the eyes, and then, of course, in the orbits of the eyes. There's a lot of squinting. So, for some people, it doesn't matter that you can't see their mouth. You'll certainly see it in their face. But the rest of the body is transmitting information. If we can't see the full face, where can we go? The neck, the shoulders, right? The hands, the fingers, the thumbs in particular, right? So when we emphasize, the fingers are wide. When we lack emphasis, our fingers come together. Even our feet communicate sentiments. So we have to redirect where we're getting information, but always remember that from the time we're born, we're looking at the face for that information. We just have to be patient with عزیزان. Ourselves. ئەسڵی مەوزوعەکە ئەوەیە کە ئێمە زمانی جەستەمان زۆر پەیام ئەگەیەنێ و ئەبێ زۆر زۆر وریابین بزانین کە زمانی جەستەمان ئەڵێت. عزیزان، لە شێوە باوەکانی پەیوەندیە، شێوە باوەکانی پەیوەندی تەماشاکە، شێوەیەکی گشتی مرۆڤ کاتێک کە علاقاتێکی هەیە لەگەڵ کەسێکا، بۆ نمونە تۆ پەیوەندیت لەگەڵ کەسێکە چۆنە؟ تێ پێنەر و سەرکوتکەر بێت. دەنە پێشتاوی خۆت لەگەڵ نەفرێکا پەیوەندیت هەبووە، ڕەفیق بووە، دۆست بووە، هاوسەر بووە، برا بووە، خوشک بووە، هەر کەسێک بووە. هەریوایە کەسەکە چەپێنەر و سەرکوتکەرە. هیوایە نەفرێکیش کار لێکراوە، بە کوردی ئەڵێن فەقیرە، فەقیر. ئێمە ئەم دوو شێوە باوەمان هەیە. ئەمێ پێتان بڵێم، ئەم دوو شێوە باوە تۆ قسەی تۆ بێ و قسەی خۆ زاڵکەی، یاخود نەخێر تۆ گوناحی فەقیری، نەفەرێکی کە قسەی خۆی زاڵەکا بەسەرتە. تو هاوڕێبەیەکەوە چن بۆ بازار، ئەم حەزەکا بچێ بۆ فڵان بازار، حەزەکا بچێ بۆ فڵان قەیسەری، کامیان ڕێی خۆی زاڵەکە؟ بۆ نمونە دوو خوشکن، یەکێکیان دایمە گلەیی هەیە، ئەڵێ خوشکەکەم حساب بۆ دڵی من ناکا، هەرچی بێ ڕێی خۆی فەرزەکە. یا مەسەلەن دوو برا یان ژن و مێردێک. عادەتەن ئێمە کە ئاوا سەیری ئەو کەسانە ئەکەین کە کێشەیان هەیە، ئەو کەسانی کێشەیان هەیە لە ڕووی کۆمەڵایەتیەوە، دایمە کێشە بۆ خۆیان دروستەکەن، یان چەپێنەر و سەرکوتکەرن یا کارلێکراون. کاتە ئەم دوو جۆرە باوە دوو جۆری خراپە. قسەی خۆ بێ خراپە، نەژوێری ڕێی خۆ بڵێ یان هەرگیز ڕێی تۆ قبول نەکرێ و هەمیشە قسەی خۆیان زاڵکەن بەسەرتا، ئەمەشە کەواتە چەپێنەر و سەرکوتکەر بی چ کار لێکراوی. بابا باز لەوە بکەین، ئەگەر تۆ چەپێنەر و سەرکوتکەر بی ماوەیە قسەت ئەبێتە سەر، بەڵام دوایی خەڵک خۆی لێدزێتەوە، دوایی خەڵک حەزی بە ڕەفیقایەتیت نییە، دوایی ڕۆژێک یە نەفەرەکە تەحەمولی نامێنێت، لەسەر شتێکی بەسیتێکا بە شەڕ. تۆ ئەڵێی قسەکەی شایانی ئەوە بوو، ئەو مەوزوعە کەی شایانی ئەوە بوو، بۆچی فڵان کەس ئاوا لە خۆی هەڵچوو؟ ئەها هێشتا تۆ ئەو تاوانبارەکەی کە تۆ چەپێنەر و سەرکوتکەر. بۆیە ئەوانەی کە چەپێنەر و سەرکوتکەرن عاقبەتی پەیوەندیەکەیان خراپە. لە ئێستا وەزعەکە باشە، بە دڵی ئەوە چێ ئەو شتە ئەکڕێ، بە دڵی ئەوە چێ بۆ فڵان شوێن. بۆ نمونە ژن و مێردێکن، ژنەکە چەپێنەر و سەرکوتکەرە، پیاوەکەش کارلێکرا و ئینسانێکی چاکە، فەقیرە. Okay، با بڵین فەقیرە. چن بۆ ماڵێک، ژنەکە ئەڵێ ناچین، ناڕۆن. ئەڵێ ئەچین بۆ فلان شوێن، ئەچن. خیرەکی ئەم پیاوە چەنێ تەحەمولەکە؟ مانگێ، دوان، یان ساڵێ، دوان. دوای سیرەکی لەسەر شتێک ئەم پیاوەی کا بە شەڕ خۆی بێتامەکە، بە عەقڵ ئەڵێی پیاوەکە زۆر خەتابار. یان بەعەکسەوە پیاوەکە هەموو شتێ بە دڵی ئەوە، ژنەکەش دواتەنی فەقیرە. ئەم ژنە فەقیرە چاکە، جاری وا هەیە 30 ساڵ تەحەمولی کردووە، 40 ساڵ تەحەمولی کردووە، لە ئەخیری پیریە ئەوەی بشێ و نەشێ بە مێردەکەی کردووە، حەقی هەموو تەمەنی لێ کردووە. ئێستا کە بڕۆ زۆرێک لە پیرەکان، ژن و مێردە پیرەکان ئەبینی ئەوسا پیاو زۆر زۆر ساڵمانە ڕەفتاری کردووە لەگەڵ ژنە، ئەبینی ئێستاکە ژنەکە قسەی زۆر سوێرە. ئەسڵەن هەموو ڕۆژە شەڕە گێڕێ بە پیاوەکە، پیاوەکە پیر بووە قسە ناکە. ئەمە چییە؟ ئەمە داخی ئەو هەموو ساڵانەیە کە ئەم چەپێنەر و سەرکوتکەر بووە. ئێستا کە ئیتر ناتوانێت چەپێنەر و سەرکوتکەر بێ، ڕۆژی ئەوە هاتووە کە سزاکەی وەربگرێت. بەڕێزان، چەپێنەر و سەرکوتکەر مرۆڤێکی سەرکەوتوو نییە، مرۆڤێکی فاشیلە و مرۆڤێکی ستەمکاریش. و ڕۆژێک باجەکەی ئەیە، ئیتر باجەکەی ئەوەیە وازی لێنن، باجەکەی ئەوەیە خەبەری نایەنێ لە بەعزێ شتی کۆمەڵایەتیە، هەر پێی ناڵێن. زۆر جار ئاگای لە دنیا نیە. ئێستا باوک هەیە بۆ نمونە، لەوە چێ زۆرێکتان لەم نمونانتان بێ، باوک هەیە زۆر تون و تیژ و ئەوانەیە، 1001 شت ڕوو ئەیا لە ژیانی مناڵەکانیا و ماڵی خزم و کەسوکار، نە مناڵێکی پێڵێ نە ژنێکی، دایمە بێ ئاگای لە وەزع. بۆ؟ لەبەری چەپێنەر و سەرکوتە. کەواتە سزای خۆی وەرگرتووە، بەس خۆی نازانێت. جاری وایە ئەیکا بە شەڕ، ئەڵێ فڵان شتان پێ نەوت. ئێ بۆچی پێی ناڵێن؟ لەبەرەوەی ئەزانن خۆی توڕەکە، خۆی فەرزەکە، ڕەئی خۆی زاڵەکە، گوێ ناگرێ. ئەمە چ ژن بێ چ پیاو بێ، لە ژیانی ژن مێردایەتیا وا بێ، بە نسبەت شەریکەیشەوە وایە. مدیری وا هەیە چەپێنەر و سەرکوتکەرە، قسەی خۆیەتی. کەواتە ئازیزان، گەر وایت ئەبێ بچیتەوە بە خۆتا، سنوورێک بۆ خۆت دابنێ. ئەگەر وانیت ئەبێ ئەم کۆرسە بە جوانی جێبەجێ بکەی بۆ ئەوەی ئەم چەپێنەر و سەرکوتکەرە ژیانی تۆ تێک نەیەت. کەواتە بەشێک لە هۆکاری دڵتەنگی و خەفەت و خەفەتی تۆ کاردانەوەی دەوروبەرەکەتە. یان تۆ کار لێکراوی لە سەرەتاوە ئەوان وەزعەکە تێگەن، یان تۆ چەپێنەر و سەرکوتکەری، دوایی ئەوان حەق لێکەن. ئەی حەل چییە بەڕێزان؟ شێوەی پەیوەندی چیمان هەیە؟ وەرن با بچین بیانخوێنین. چەپێنەر و سەرکوتکەر یان کارلێکراو. بەڵام لە ڕاستیە پەیوەندی سەرکەوتوو بریتییە لەمە: کار بکەیتە سەر کەسانی تر، واتە تۆ تەئسیرت هەبێت لە ژیانی کەسەکانی تر، بەرامبەرەکەشت قایل بکەیت، نەک بە زۆر ئیشەکەی پێ بکەیت. وا هەیە قەناعەتت پێکات و ڕازی دەکات و ئیشەکە ئەکەیت و بەدڵی ئەویشە، ناشت چەوسێنێتەوە، تۆش نامرتاح نابی، تۆش هەستەکەی پیاوەتیەکت کردووە، پەیوەندیەکە زۆر باشە. بۆ پەیوەندیەکە پەیوەندیەکی سەرکەوتووە. یان ململانێ و بەرگریەکان ئیدارە ئەکات. مرۆڤێکی سەرکەوتوو لە پەیوەندیەکانیا بەڕێوەبەری ململانێیە. بەڕێزان، بابەتێکی زۆر زۆر گرنگ، ئێمە لە وڵاتێکا ئەژین کە پێکەوە ژیان زۆر جار ئەبینین نەماوە. پێکەوە ژیان لە بینی فکرەی جیاواز، حزبی جیاواز، بیر و بۆچوونی جیاواز، ڕێکخراوی جیاواز، کەسایەتی جیاواز و زۆر شتی تر. جا هۆکارەکە چییە؟ هۆکارەکە ئەوەیە ئێمە نەشارەزاین لە بەڕێوەبردنی ململانێ. تەماشاکەن ها مەسەلەی سازان و نەسازان و ئەو شتانە. سازان و نەسازان بینیمان کە چۆن وەزعەکە پێچووە. ئازیزم، لە کوردستانە پەیوەندیەکان چۆن پێچووە؟ مەسەلەن حکوومەتی هەرێم لەگەڵ حکوومەتی عێراقی ڕێک ناکەوێت، دوو حیزبی هەرێم پێکەوە نایان کرێ، لەناو حیزبێکا دوو جەماعەت نایان کرێ. مەسەلەکە نەبوونی لێهاتووییەکانی پەیوەندیە. شتێک هەیە بە ناوی بەڕێوەبردنی ململانێ، یەکێکە لەو بوارە ئەکادیمیە گرنگانەی کە زانکۆ پێشکەوتووەکانی دنیا زۆر زۆر گرنگی پێ. ئەگەر بێت و تۆ ئەم بوارە بە شێوەیەکی زانستی نەخوێنی و تەمرین نەکەی و نەزانی چۆن جێبەجێی کەی، سبەی ناتوانی مفاوەزاتێک بە ڕێکپێکی بکەی. قسەیەک ئێمە وەکو میللەتی کورد ئەوترێ شەڕکەری ئازان، هەمیشە پێمان وتراوە ئازاین. ئینجا قسەیەک ئەوترێ کورد دایمە لەسەر مێزی گفتوگۆ دۆڕانویەتی. کەواتە ئێمە لە چی خراپ، لە چیا زۆر خراپین؟ لە هونەری پەیوەندیە، لە هونەری قایلکردنە، لە دانوستانە. ئێمە فاشلین. بۆیە کۆمەڵگایەکمان دروست کردووە لە هەموو ڕوویەکەوە ڕۆژ بە ڕۆژ ئەڕوخێ، وەزع خراپە بێ، پەیوەندی کۆمەڵایەتی تێگەچێ، ئەم عەشرەت لەگەڵ ئەو عەشرەت شەڕەکە، ئەم حیزب لەگەڵ ئەو حیزب، هەرێم لەگەڵ حکوومەتی عێراقی ناگونجێ، حکوومەتی هەرێم لەگەڵ تورکیا نایکرێ، تورکیا لەگەڵ مەسەن حکوومەتی هەرێم لەگەڵ ئێران نایکرێ، لەگەڵ حیزبی مەنتقەکانی تر نایکرێ. ئەم هەموو پێکەوە نەکرانە، مەسەلە ئەوە نییە پێکەوە نامان کرێ، نابێت. بەڕێزان ئەبێ. وڵاتێکی وەکو سویسرا نموونەی پێکەوە ژیان و جوانییە لەناو ئەوروپا. ئەزان چەند میلەتی تیاژی، ئیتالی تیاژی، ئیسپانی تیاژی، فەڕەنسی تیا ئەژی، ئەڵمانی تیا ئەژی، میلەتانە چۆن لەناو ئەو وڵاتە بە ئاشتی و ئارامی پێکەوە هەڵەکەن. ئەم هەموو تێکەڵیە، ئەم هەموو تێکەڵیە ئێمە لەناو یەک حیزبا نامان کرێ، لەناو یەک فیرقا نامان کرێ، لەناو یەک گروپا نامان کرێ. کەواتە ئێمە هەڵەکەمان چییە؟ هەڵەکەمان ئەوەیە ئازیزان، ئێمە هونەری پەیوەندیمان نەخوێندووە، تەمرینمان لەسەر نەکردووە، شارەزاییمان نییە و حەلەکەش هەر ئەمەیە. باوەڕکەن ڕێککەوتن لەگەڵ خەڵک قورس نییە، بەس تۆ ئەبێ هونەری دانوستانە هەبێ، ئەبێ خوێندبێت. یەکێک لەو شتانەی کە من زۆر زۆر ئیسفادەم لێکرد لە ماستەرەکەمان، کۆرسی تایبەت بوو بە negotiation. Negotiation واتە دانوستان، عیلمە بەڕێزان، بەڵام ئەبێ بە عەمەلی بیخوێنی، نەک تۆ بێی بڵێی پێناسەکەی ئەمەیە و ئەمە خاڵەکانە و ئەمە نازانم چی و مەنهەجەکەی و بڕە لەبەری کە، وا نا، ئەبێ بە عەمەلی بیخوێنی. مامۆستا ئەهاتە ژوورەوە، وەرەقەیەکی ئەیا بە من، وەرەقەیەکی ئەیا بە ڕەفیقەکەم، سوتفە هەر کەسێ لە پاڵمان بوایە، کچ بوایە، کوڕ بوایە، خەڵکی ڕووسیا بوایە، سین بوایە، خەڵکی هەر شوێنێک بوایە. واتە قورسە، من بەر نەفەرێک ئەکەوم، زۆر شتمان جیاواز. ئێ باشە، ئەم وەرەقەی لە بەردەست منە، ئەزانی چیە وت؟ وەرەقەکە ئەوە بوو، ئەی وت کاکە تۆ زۆر زۆر پێویستت بەوەیە کە خانوویەک بکڕیت، ئەم خانووە مواسەفاتێکی وا لە فڵان شوێن ئەوەیە کە تۆ ئەتەوێت. باش، بە نەفەرەکەی تری ئەوت، وەرەقەکەی تر چی بوو؟ وت تۆ خانوویەکە هەیە و لەو لاوە قەرزت هاتووەتە سەر و ناچاری کە بیفرۆشی، هیچ حەلێکە نەماوە. باش، دوایی ئەم دوانە دوای 20 دەقە مطالعە کردن کەوە دانیشتی، یاڵا بە چەند ئێمە فرۆش؟ بە عەمەلی مناقەشە بوو لەسەر کڕینی ئەو خانوو. دوایی مامۆستا هەڵەسا ئەوی دادی یاڵا تۆ بە چەند فرۆش، تۆ بە چەند کڕی، هەموو گروپەکە نرخەکانی ئەنووسی. ئاشکرا هیوا هەبوو خەڵەتا بوو، بە ئاشکرا هیوا هەبوو خەڵەتا بوو. ئەو باشە من چۆن بۆ ڕازی بووم؟ ئەو ها بە عەمەلی ئەی خستیتە ناو وەزعێکەوە تۆ چۆن دانوستانەکەی لەگەڵ بەرامبەر. ئەمە عیلمە بەڕێزە، ئێستا ئیخوێنین. ئەگەر جۆری پەیوەندی، هونەری پەیوەندی نەزانی چۆن ئەخەڵەتی؟ من کە بیر لە ڕابردووی خۆم ئەکەمەوە، چەند معاملە خەڵەتاوم، چەند پەیوەندی خەڵەتاوم، چەند شت لە ژیانما قبوڵم کردووە، ئێمانە هەمووی هەڵە بوون، ئەمانە هەمووی زەرەر بوون. خۆ مەرج نییە من زەرەرم کردو بەرامبەرەکەم قازانجی کردوێتەوە، بەرامبەرەکەم تاوانبار بووە، بەرامبەرەکەم گوناهبار بووە، بەرامبەرەکەم غەڵەتی کردووە، حتای منیشی تایە. ئەگەر من ئەوەنە فەقیر نەبوومایە ئەمتوانی حەقی خۆشم بسەن و ئەویش ئاوای لێ بەسەر نێت، ئەویش عەزابی وجدانی توش نەبێ، وانییە؟ ئەی بە عەکسەوە چی ئێمە بەرامبەرەکانمان بچەپێنین؟ کەواتە ئازیزان بێخەم بن، ئینشاءاللە ئەم سێ جارەی ئایندە، واتە ئەم ماوەی کە ماومانە، شتانێک ئەخوێنین کە عەمەلی بێ و ئێوە ئینشاءاللە هەر هەفتەیەکی کە خەبەرم لێ بگێڕنەوە چەنێ توانیوتانە لەگەڵ هاوسەرەکەتان، لەگەڵ دراوسێکەتان، لەگەڵ مامۆستاکەت، لەگەڵ ڕەفیقەکەت، لەگەڵ تەلەبەکەت، لەگەڵ خاوەن دوکانێ، لەگەڵ کڕیارێک، تۆ چۆن توانیوتە ئەم زانیاریانە بەکاربێنی. تماشاکەن.